بەردەوام لە کۆربەندە نێودوڵەتیەکان شاندی هەرێمی کوردستان لە شێوەی شاندی وڵاتێک پێشوازیان لێدەکرێت. حکوومەتی هەرێمی کوردستانیش ئامادەیەکی بەردەوامی هەیە لەو کۆربەندانە. پانێڵی تایبەت و دیداری فراوانی سیاسییان دەبێت لەگەڵ زۆربەی سەرکردە باڵەکانی جیهان. بە بڕوای چاودێرێکی سیاسی ئەما بۆ سیاسەتی باڵای هەرێمی کوردستان دەگرێتەوە لەسەر ئاستی دیبلۆماسیدا. بۆ ئەوە گەڕێتەوە کە هەرێمی کوردستان بەڕاستی بووە نمونەیەکی جوان بۆ بەرجەستەکردنی بیرۆکی دیموکراسیەت لە ناوچەکەدا بە تایبەتی لە عێراقدا. بۆیە پرۆسەی سیاسی هەرێمی کوردستان زۆر پێشکەوتترە لە پرۆسەی بەغدا، هەر ئەوەیشە بووە هۆی ململانیە نێوان بەغدا و هەرێم، چکەم لە دوو کاتی سیاسی جیاوازدا دەژێن. کاتێکی سیاسی کە تێیدا سەرکردایەتی کورد باوەڕی بە مافی مرۆڤ و پرۆسەی دیموکراسیەت و دەستوور هەیە، و کاتێکی سیاسی بەغدا کە باوەڕی بە هیچ بنەمایەک لە بنەماکانی دەستوور و یاسا و مافەکانی مرۆڤ نییە. جا بۆیە حضووری شاندی هەرێم و ئەو حیسابەی ئەو ناونیشانی کە بۆ هەرێم دانراوە زۆر جیاوازترە لە عێراق و لە ناوچەکەیشدا. شاندێکی باڵای حکوومەتی هەرێمی کوردستان بە سەرۆکایەتی مەسرور بارزانی، سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان لە سویسرایە و بەشدارە لە کۆربەندی ئابووری جیهانی داڤۆس. لە ماوەی دەستپێچی کۆربەندەکە، سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان تا ئێستا چەندین دیداری لەگەڵ بەرپرسانی باڵای جیهانی ئەنجام داوە. جگە لەوەی لە کۆربەندەکە پانێڵی تایبەتی دەبێت. سەرکردایەتیەکی ژیر و حەکیمانە هەیە کە دەتوانێت ڕۆیای خۆی بە جیهانی دەرەوە بگەێنێ، بۆیە ئەوای لە ڕێکردووەکە بتوانێت لە کۆڕ و کۆربەندەکانە بە شێوەی دەوڵەت مامەڵەی لەگەڵا بکرێت. بەدەر لەوە هەرێمی کوردستان ئیسە لە هەوڵی ئەوەدایە کە لەسەر ئاستی ئاسایشی ناوچەیی ڕۆڵ بگێڕێ و لە هەمان کاتشە پێگەی هەبێت لەسەر ئاستی ئابووری وزە تا بتوانێت پەیوەندیەکانی و بەرژەوەندیەکانی لەگەڵ جیهانی دەرەوە بەش باشترین شێوە گرێ بدات، و ئەوەش ببێتە مایەی ئەوەی کە هەرێمی کوردستان هاوکارە لە چارەسەرکردنی کێشەکان، لە سەقام دروستکردنی سەقامگیری لە ناوچەکە، و لە هەمان کاتیشا هاوکارە لەوەی کە ئابووری خۆی لەگەڵ ئابووری جیهانە پێکەوە گرێ بدات بۆ بە مەبەستی ئەوەی کە ناوچەیەکمان هەبێت ناوچەیەکی ئارام بێت. پێچەوانەی هەرێمی کوردستان شاندەکانی حکوومەتی عێراق ئامادەیەکی بەرچاویان لەو کۆربەندانەدا نییە. ئەگەر بەشداریش بووبن، ئاستی بەشداریکردنیان لە ڕووی پرۆتۆکۆڵیەوە لە ئاست بەشداری شاندەکانی هەرێمی کوردستان نەبووە. لە کاتێکدا هەرێمی کوردستان هەرێمێکە لە چوارچەوەی دەوڵەتی عێراقدا. نەورۆز عەبدوڵڵا، کوردستان 24، هەولێر.